بەخێر بێن هەستێکی زۆر خۆشمان هەیە لە دوای 16 ساڵ ماندووبوون توانیمان ئەم ڕۆژە بە چاوی خۆمان ببینین سپاس بۆ خوا سەرە ڕای هەموو بارودۆخە سەختانەی تووشی کوردستان بووە توانیمان ئەم قۆناغە ببڕین سپاس بۆ خوا سپاس بۆ دکتۆر و مامۆستا ئازیزانەشی کە فێریان کردین و ئینشاڵڵا ئێمەش لە داهاتوو تا جێی ئەوانە گرینەوە و نەوەکانی داهاتوومان فێر دەکەین چی کۆلێژێکتان تەواو کردووە پێم بڵێ تا چەند هیچ ومێتێکتان بە حکومەتی هەرێمێ داتان بەس والله ئێمە کۆلێژی پەروەردەمان تەواو کردووە بەشی زمانی عەرەبی ومێدیش لە خوا نابڕێ ئینشاڵڵا ڕۆژێک دێتم کوردستانەش بارودۆخی باشە بێ و تەعینات ئەبێ و لە شوێنێک دابەزرێن وەکو خوێندکارێکە بڕۆنامەی بەکالۆرۆس بەدەستهێناوە داواکاری چیە لەو گەنجانەی کە ئێستا لە قۆناغەکانی دواترن کە لە ئێستا لە پرۆسە خوێندن داوان لەکەم ماندوو نەبن هەر ماندووبوونێکیش کە ئەبینین خۆشی ئەم کاتەکە ئەیبینیت ئەو ماندووبوونانەت بیرەچێتەوە هیوادارم هەوڵ بدەن و تێبپۆشن بۆی ئەم ڕۆژە ببینن هاوڕەکانت لەگەڵ تۆیە هەر بەشی عەرەبیان تەواو کردووە کەسانت سەرەتا بەخێر بن سەرە بچاوم دووەمیش زۆر زۆر خۆشحاڵم کە دوای 16 ساڵ بەروبوومی هیلاکی خۆمم بچنێوە ئاچەنە قورسیشە بۆ تەعینات و دۆزینەوەی کار بەڵام لە کۆتاییە زۆر زۆر خۆشەکە ببینی سەرکەوتوویشتە و نیاستێ لە داهاتووە بڕۆنامەی ماستێر بخوێنی لە بوارەکەی خۆتا ئینشاءەڵڵا منیش سەرەتا بە خراپی کەناڵەکەتانەکەم زۆر سپاسی خێزانەکەم و مامۆستا بەڕێزەکانەکەین واستێکی خۆشە ئەمڕۆ پاش 16 ساڵ لە خوێندنمان توانیمانە و قۆناغە ببڕین هیوادارم بتوانی لە داهاتوودا دابمەزرێن و بتوانی لاو شوێنەی خۆمان ئەوێتە تەعین بین بەڵێ هەر خەڵکی چەمچەماڵ بوویان لە دەرەوەی شارەوە هاتن بۆ ئێمە خەڵکی چەمچەماڵین بەڵێ بەڵێ بەڵێ